پیک و جیانو پرپیدانی کلتوری ساز کرد نوندکا با کنفرانسی کتایی با پروژه که هنه کماوی سی مانگ بردوان بو تیده چندین بابت خویندرای وو بروانامی ریز لینانی جبه سر بش در بوانده دابش کرا هروها کمیسیونی چی حود کسی همه هنکار پیکن رو لسر دوکاری بش در بوانیش بریار درا دو کسی دیکش لعرب و ترکمن ببن اندام لو کمیسیونه دا ناوەندی ئاشتی و برایەتی بۆ کۆمەڵی مەدەنی کۆنفرانسێکی لەژێر ناوی ڕۆڵی میدیا لە بەرجەستەکردنی ئاشتی و پێکەوە ژیان و پەرەپێدانی کەلتوری بە هاوکاری فەرمانگەی ڕێکخراوانە حکومەکانی حکومەتی هەرێمی کوردستان لە شاری کەرکووک ساز کرد و تێیدا ژمارەیەک لە ڕۆژنامەنووسان و ڕاگەیاندنکارانی شاری کەرکووک بەشداریان تێدا کرد لەو کۆنفرانسەدا تیشک خرایە سەر ڕۆڵی میدیا و ڕاگەیاندن لە دروستکردنی متمانە لە نێوان پێکهاتە جیاوازەکانی کەرکووکدا و لە پێناو بەرجەستەکردنی زیاتر ئاشتی کۆمەڵایەتی فرانسی کۆتایی بە بەشداری سەرجەم میدیاکارانی هەموو لایەنەکان بە بەشداری هەندێک لە نەتەوەکانی کەرکووکیش دیارە ئەم کۆنفرانسە بۆ زیاتر بایەقدان و گرنگیدان بە ئاشتی و پێکەوە ژیان لە کەرکووک کە کەرکووک شارێکی پێکەوە ژیانە سەرجەم نەتەوەکانی تیاژیاوە میدیاکار و ڕۆژنامەنووس ڕۆڵ و میدیاکانیش بە گشتی ڕۆڵی کاریگەریان ئەبێت لەسەر تاچی کۆمەڵگەی کەرکووک بۆیە ئێمە ئەو کۆنفرانسە ئامانجەکانمان تیای زیاتر شۆڕبوونەوەی برایەتی و پێکەوە ژیان لە ڕێگای میدیاکان و میدیاکارانەوە بۆ سەرجەم نەتەوەکانی کەرکووک کۆنفرانسەکە ماوەی سێ مانگ بەردەوام بوو لە کۆتا ڕۆژیشدا بەشداربووانی کۆنفرانس بەستنی ئەو جۆرە کۆنفرانسەیان بە گرنگ زانی لە پێناوی خزمەتکردنی ڕاگەیاندنکاران کۆنفرانسەکەش بە دابەشکردنی بڕوانامەی ڕێزلێنان بە بەشداربووان کۆتای پێهات ئێمە لەناو شاری کەرکووکە هیچ لە عێراقی فرەنەتەوە و فرەڕەگەزنتوو لە هەرێمی کوردستانە پێویستمان بە بوونی میدیایەکی نیشتمانی هەبێ ئەم میدیایە بە یەکسانی تەعبیل لە پارت و عەف و لە نەتەوە جیاوازەکان کە لە یەکتریان نزیک کاتەوە لە یەکتریان تێبگەیەنێ بە تایبەتی لەناو شاری کەرکووکە لە حەقەتە خۆی بنەمای مەوزوع ئاساسیەکەی کۆنفرانسەیە کە مەسەلەی کاری پێکەوەی و پێکەوە ژیان و ئاشتەواییە بەڵام من بیستم گەڕێمەوە بۆ بنەچەو بە ئەساسی تر قسە لەسەر بکەم لەسەر خودی پێکهێنەری ئەوانە هەڵگرانی ئەو مسلحانە یا ئەو چەمکانە کە ئەوانی جەماورەکەیە بەڕاستی تۆ بۆ ئەوەی مەسەلەی پێکەوە بوون و ئاشتەوایی و ئەم شتانە ئیشی لەسەر بکەی و کاری لەسەر بەتایبەتی بۆ میدیا پێویستە ئەو جەماورە بناسێ پێویستە بزانێ لەگەڵ چیا تەعامولەکا پێویستە ڕاو بۆ چۆنی بزانێ لێرەشەوە کاریگەری دابنی تا بتوانی ئەو نەتیجانە بەو حاڵەتە ئاراستە بکەی کە تۆ خۆت پێت باشە بێگومان لە کۆمەڵگایەکی فرەچەشن هەمەڕەنگی وەکو کۆمەڵگای کوردەواری بە شێوەیەکی گشتی و شاری کەرکووک بە تایبەتی ڕۆڵی کە میدیا ڕۆڵی میدیا و میدیاکاران کاریگەری زۆر زۆر گەورەی ئەبێ لە وشارکردنەوەی کوی تاکانی کۆمەڵگا لە ژیانی ڕۆژانی خۆیاندا لە شێوازی مامەڵەکردن و هەرسوکەوتکردن لەگەڵێکدا ئەبێ ڕاگەیاندن کارێک بکات ئەبێ ڕاگەیاندن ڕۆڵێک بجێڕێکە هەموو تاکانی کۆمەڵگا بۆ ئاشتی بۆ پێکەوە ژیانێکی ئاشتیانە ئاراستە بکە بە شێوازێکە ڕەنگدانەوەیکی ئیجابی هەمومان هەست درک بکەین کە ڕۆڵی ڕاگەیاندن ڕۆڵێکی ئیجابی بووە لە ئاراستەکردنی تێکڕای کۆمەڵگا بۆ ژیان بە شێوازێکی ئاشتەوایی و دوور لە توندوتیژی ئەوەی کە ئەبیندێ ئەمڕۆ لە شاری کەرکووکە ڕاگەیاندنەکان بە پێچەوانەوە بگرە دەوری سلبیە بینن لە پێکەوە ژیان و ئاشتی کۆمەڵگای کەرکووک بەستنی کۆنفرانسی ڕۆڵی میدیا لە چەسپاندنی ئاشتی و پێکەوە ژیانی کەلتوری زیاتر بۆ هۆشیارکردنەوەی ڕاگەیاندنکارانی کەرکووک و ئاشناکردنیان بە سروشتی کاری میدیایی و ئەرکەکانی ڕۆژنامەوانی تا بتوانن ئەو پەیامەی هەیانە وەک خۆی بیگەیەنن و پردێک لە نێوان هاوڵاتیان و پێکهاتەکانی شارەکەدا دروست بکەن پای حاجێبڵا کەناڵی ئاسمانی کەرکووک ڕێکخراوی میدیا بۆ مافەکانی مرۆڤ بە هاوکاری نێردەی نەتەوە یەکگرتوەکان لە کەرکووک پرۆژەی ئاوەڕۆی کراوەی لە کۆمەڵگای گەرمیانی قەزای